یەک هەفتەی تریان بۆ دائەنێین نا هەفتەیەکیان بۆ دائەنێین ئەبێ ئەو دۆسیانە یا مەحکەمە بکرێن یا بنێردرێتە هەولێر یا شتێک یەکلا یەک هەفتەیە یەک هەفتە تەواو هەر ئەوە. پەیامی ئاوات تاڵەبانییە خوشکی لاهور تاڵەبانی و پۆڵا تاڵەبانی لە یەکەم ساڵوەگەری ڕووداوەکانی 22 ئابی لالەزار کە بە زمانێکی توند پەیامێک بۆ بافڵ تاڵەبانی و قوباد تاڵەبانی ئامۆزای دەنێرێت دەڵێت دۆخەکە لە دەستی ئێمە دەردەچێت بۆیە تەنها یەک هەفتە مۆڵەتان هەیە. وەرن بمانگرن بمانکەنە ژوورێ ئێمە تا مردن لاهورین خوێنمان لاهوریە ئەمڕۆ لایەنگرانی بەرەی گەل و کەسانی نزیک لە لاهور تاڵەبانی لە سلێمانی لە بەردەم دادگا و لە هەولێر لە دژی یەک ساڵ زیندانی بێ ئەنجامی لاهور تاڵەبانی و پۆڵادی برای و گیراوانی دیکەی لالەزار گردبوونەوە. داوایان کرد یان گیراوان ئازاد بکرێن یان ئەوانیش وەکو ئەوانی دیکە دەستگیر بکرێن. لە قانونا الصلح سید الاحکام بەڵام تا ئێستا هیچ هەوڵێکی ئاشتەوایی نییە پێمان خۆشە هەبێ. بورهان ڕەشید گوڵە سەرۆکی تیمی پارێزەرانی گیراوانی لالەزار قسەی کرد گوتی، غەدر لە لاهور تاڵەبانی دەکرێت ئەو مافە ئەو مافەی یاسا پێی بەخشیوە پێی نادرێت کەیسەکەی ناجوڵێنرێت ڕێگری هەیە بۆیە پێویستە ئەم دۆخە بە جۆرێک یەکلایی بکرێتەوە ئینجا بە ئاشتەوایی بێت یاخود بە پێی یاسا یان بە دەستوەردانی دەسەڵاتی باڵای بەرپرسانی هەرێم لەبارەی ئاشتەوایی کۆمەڵایەتی ئاوا تاڵەبانی گوتی هیچ شتێکی بەو جۆرە لە ئارادا نییە بۆ ئاشتەوایی کۆمەڵایەتی و سەرۆکی تیمی پارێزەران ڕوونتر قسەی کرد گوتی ئەم کەیسە دوو ڕێگای هەیە یان بە ئاشتەوایی چارەسەر بکرێت یان بەپێی یاسا بەڵام بەپێی قسەکانی ئەوان تاوەکو ئێستا کوڕانی تاڵەبانی هیچ دەستپێشخەرییەکیان بۆ ئاشتەوایی لاهور هەر لەسەر ئەوە سوڕە هەر ئەڵێ کاکە گیان هەموو پێشمەرگەکان ئازاد بکرێن بەس من و پۆڵادی برام با لە ژوورەوە. لەبارەی دوایین بینینی لاهور تاڵەبانی و خێزانەکەی، ئاوات تاڵەبانی دەڵێت، لاهور تاڵەبانی وتویەتی من و پۆڵاد با لە زیندان بین، ئێمە لە سێدارە بدەن، بەڵام ئەو پێشمەرگانە ئازاد بکەن. لەسەر ئەم هەڵوێستەشی سوورە. جا لە هەولێریش لایەنگرانی بەرەی گەل لە بەردەم پەڕلەمان گردبوونەوە. ناڕەزایەتی خۆیان لە یەکلایی نەکردنەوەی کەیسی لالەزار نیشاندا. با بەیەکەوە و بە کورتی گوێ لە لێدوانی بەشێک لە ئەندامان و لایەنگرانی بەرەی گەل و ئەمڕۆ هیچ جیاوازیەکی نییە لەگەڵ هەشتی تەموزا ئەو کۆدەتایە و ئەمانە هەمووی دژی شاری سلێمانین. دەمانەوێ یاسا سەروەر بیتن فەقەت هیچ شتێکمان پەیامی ترمان نیە بەس دەمانەوێ یاسا سەروەر بیتن. بەداخەوە کەسێک کە لە زیندان بی بە ناحەقی ساڵێک بگیرێ دەی بار تەندروستی بارودۆخی دەبێ چۆن بێ ئەوە بارودۆخە چی سیاسیە بە لاڕێ دەبەن. هیچ یاسایی نیە کەیسەکە سیاسیە بەرجی یاسا لەبەری کردیە حزبی حاکم حوکم دەکاتەوە تەواو. بەڵێ ساڵێک بەسەر هێرشەکەی سەر هۆتێل لالەزار تێپەڕی، بەڵام هێشتا چارەنووسی لاهور تاڵەبانی و هاوڕێکانی دیار نییە بەرەو چ ئاقارێک ئەڕوات، ئایا بەپێی یاسا یەکلایی ئەکرێتەوە یاخود بە ئاشتی کۆمەڵایەتی؟